ئێمە وەکو گروپێک لە ژنانی گەنج هەڵساوین بە دروستکردنی گروپێک کە ئامانجمان هۆشیارکردنەوەی گەنجە، بە تایبەت ژنی گەنج لە هەموو ناوچەکانی هەرێمی کوردستانە. هەڵبەتە لە پێشووتر لە شوێنەکانی تریشا ئەم سیمینارانە دراوە، وەکو کەلار و سلێمانی. بۆ ئەم جارەمان چەمچەماڵمان هەڵبژارد لێرە لە سەنتەری ناوەندی وەرزش و لاوانی شۆڕش هەڵساین بە ئەنجامدانی ئەم سیمینارە کە زیاتر سەری دێڕەکانمان لە جیاکاری ڕەگەزی و جیاکاری لە بەینی ژن و پیاوە و هەروەها ئازادی ژن پەیوەستە بە ئازادی، ئازادی کۆمەڵگا پەیوەستە بە ئازادی ژنەوە، واتە هەتا ژنێک ئازاد نەبێ کۆمەڵگا ئازاد نابێ. بۆ ئەوە لێرە ئەم سیمینارەمان دا و کۆمەڵێک گەنجی باش ئامادە بووبوون و باسی کاریگەرەکانی سیستمی سەرمایەداریمان کرد، باسی سیستمی خێزان و خوێندنمان کرد، هەروەها باسی ژنمان کرد لە هەموو سێکتەر و کایەکانە، لە کارکردنا، لە ناو سیاسەتا، لە ناو ڕاگەیاندنا و هەروەها لە ناو کۆمەڵگایە بە گشتی و هەروەها چارەسەرەکانیشمان خستە ڕوو و دواتر لە کۆتایی سیمینارەکە گفتوگۆش لە نێوان ئامادەبووانا ڕوویدا. بەڵێ بەڵێ هەڵبەتە ئەم هۆشیاری بڵاوکردنەوەی هۆشیاریانەی ئێمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە کۆمەڵگاکەمان لە ئێستایا ڕێژەی ژن کوشتن و خۆکوشتنی ژنان تیایا زۆر بەرز بۆتەوە. لەبەرئەوەی ئێمە هەوڵماندا وەکو گروپێکی بچووک لە ژنی گەنج کە بێین لەم شوێنانە سیمینار بدەین بۆ ئەوەی بتوانین سوودێکمان هەبێ. وەکو هەموومان ئەزانین چەمچەماڵیش وەکو شوێنەکانی تر بێبەش نییە لەو توندوتیژی و لەو خۆکوژیانەی ژنان و ئامادەبوونیش زیاتر لێرە پیاوان بوو. ئەوە بۆ ئێمە باشتر بوو لە لایەنێکەوە، چونکە ئەو فکرە ڕەت ئەکەینەوە کە وا ئەزانن تەنها هۆشیاری لەبارەی پرسەکانی ژنانەوە تەنها پێویستە ئامادەبووان ژن بن و ژنان گوێ بگرن، بەڵکو بە پێچەوانەوە پێویستە پیاوان گوێ بگرن بۆ ئەوەی ژن بۆ خۆی لە دەردی خۆی تێ ئەگات، لە کێشەکانی خۆی تێ ئەگات تا ڕادەیەک، بەڵام پێویستە پیاو تێبگات کە کێشەکانی ژن چین و دەست بۆ چارەسەرەکانی ببات و لە پێگە و لە گرنگی ژن تێبگات. کۆتاییە پەیامم بۆ هەموو گەنجێک کە بەشداری بکەن لەم سیمینارانەیە، لە هەر شوێنێک کە دەنگی ئێمە بگات پێیان، لە هەر شوێنێک کە سیمینارێکی هۆشیاری هەبێت لە هەوڵی پێشخستنی فکری و یاخود خوێندنەوە و وەرگرتنی هۆشیارییا بێت، بۆ ئەوەی بتوانین بە هەموومانەوە کۆمەڵگایەکی ئازاد بونیاد بنێین و تا ڕادەیەک بتوانین ئەو جیاکاریە ڕەگەزیە کە لەناو کۆمەڵگای کوردیا هەیە ئەگەر نەتوانین بنبڕی بکەین کەمی بکەینەوە.